شادی بابکر یەکێکە لە دەرچووە دانەمەزراوەکانی زانکۆ. ئەو چاوەڕی حکوومەت ناکات تابی خاتە سەرکار، بەڵکو بە بیرۆکە و دەزڕەنگینی خۆیەوە خاوەنکارە لە ڕێگەی کردنەوەی دوکانێکی شیرنەمەنی بۆ خانمان لە شاری ڕانیە. چوار ژنی تریش لەگەڵیدا کار دەکەن و بەرهەمی جۆراوجۆری شیرنەمەنی دەخەنە بازاڕەوە. ئەمە لێرە هەموو جۆرە شیرینیەک دروست دەکەین. بڵێ بابەتەکانی پاقلاو پێشە زۆر پاقلاوەمان هەیە، یعنی برمەوانە دروست دەکەین. جگە لەوەش یعنی کێک حەوت جۆر کێکمان هەیە، کێکی بۆن و ئاوا عیدی میلاد و شت وەردەگرین. هەندێک شیرینی تایبەتی کە هەیە وشکەیان کولیچێ و چۆرەکە ئەوانەش دروست دەکەین. پێی بازاڕەکە و تەڵەبیاتەکە خەڵکەکە چی داوا بکە ئێمە کێشەمان نەیە دەتوانین وان ئامادە بکەین. وەکو ئیشی شیرینی بە تایبەتی ئێمە یعنی سێ بەشمان هەیە. ئەو بەشی کە بەشی پاقلاوەیە، ئەوەی ئەساسەکەی ئاردەکەتە باشترین ئارد بەکاربێنی. دووەمیشیان بڵێ گوێزەکە یا گوێزێکی تازە و ناسی بێ، هەندێک تام بۆن هەیە شەکرەکەیە هەیە بێنی جگە لە گوێز فستەقە علی بابا بادەم ئەوشتان ئەساسیەکانم لەکاری دێنی. وەکو ئیشی کێگەوەی ئەساسەکەی یعنی کرێم ئەساسەکەیەتی جگە لەوە هەندێ بۆ ڕازانەوە جوانکاری شتەکان زۆرن. شادی و هاوڕەکانی حەز و ئارەزوویەکی زۆریان بۆ دروستکردنی شیرنەمەنیە جۆراوجۆرەکان هەیە و وەک بژێوی ژیان سەیری کارەکەیان دەکەن. ئەو دەڵێت دروستکردنی جۆرەکانی شیرنەمەنی هونەرە و سەلیقەی زۆری پێویستە. بەرهەمەکانیشی وێ ڕایخستنە بازاڕ و ئامادەکردنیان بۆ ئاهەنگ و بۆنەکان بە شیرینیەکانی بەشداری چەند فیستیڤاڵێکی شیرینی کردووە. شیرینی هەمووی فەنە، یعنی فن دیوێ هونەری دەوێت، چون سەلیقە زۆر زۆر مهمە، چونکە شیرینی هەمووی تامە بۆنە ڕەنگە ئەو سێشتەیە کە ئینسان یعنی سەلیقەی نەبێت شتەکە ناتوانێت. بۆ نمونە تۆ کێکی دەڕازێنی و کابرادی ڕسمێکی بۆ دەنجارەوە فۆتۆشۆپە، یعنی دەڵێ هەمان شتم بۆ دەربێنە کە تۆ سەلیقەیەکت نەبێن، چۆن دەڵێ لەگەڵ شتەکە زەوقی ئیشکردنەکەت نەبێ ناوانەیە نەتوانی بۆ بکەیت. ئامانجی منەوەی کە چاوان و ژنا ببنە خاوەنکاری خۆیان کاتە لایەنی کۆمەڵایەتی خۆشی پێ بەرز دەکاتەوە، لایەنی مادی، لایەنی مەعنەوی لە هەموو ڕێکەوە دەتوانێت و ئافرەتە بەهێزتر دەبێ پێی. دوکانەکەی شادی سەرنجی هاوڵاتیانی بۆ لای خۆی ڕاکێشاوە و هاوڵاتیان سەرسامن بەکارەکەی. دەستخۆشیان لێ دەکەم. شتێکی باشە، ینی هەردوو ڕەگەز لە کۆمەلگادا ئیشی سەربەخۆیانە بێ، ئێمە نابێت چیتر پشت بە کەرتی حکومی ببەستین بەڕاستی، یان ئافرەتان بەس پشت بە پیاوان ببەستن. ئێستا ژنان و کچانیش شان بەشانی پیاوان لە بازاڕ و شوێنە گشتیەکان بێ گوێدانە دابوونەریتە باوەکانی کۆمەلگا سەرقاڵی کارکردنن، تەنانەت لە هەندێک جێگا خاوەنی دوکان و کارگەی تایبەت بەخۆیانن. بەڵام ئەوەی جێگای نیگەرانی ئەوانە هاوکاری نەکردنیانە بۆ پەرەپێدانی کارەکانیان. مەجید بتوێنی کێنێن ڕانیە.